چی لەسەرە برا؟ شرع لكم من الدين ما وصى به نوح والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى. تەواو شەرعم بۆ دانا لە یەکەم پێغەمبەرەوە تا آخر پێغەمبەر شەرعی خۆی هەیە. چ پێویستەکە کابرایەکی دز و جەردە و داوێن پیس بێ شەرعم بۆ داڕێژێ لە بەناو پەرلەمانێکە؟ خۆی داناوم تەواو. أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. وەرن دین تطبیق کەن هەمووتان بەش بەش و گروپ گروپ مەبن. ئەمە شەرعی خوا. ئەم قسەیە کە ئەیکەی لای خەڵک ئەڵێ وەرە شەرعی خوا هەیە پێویستی بەوە نییە داوێن پیس و دزێک درۆزنێک شەرعت بۆ دانێ. ئەم قسەیە کە ئەیکەی بۆ خەڵک بەم شێوە قورسە لەلای. ئاەتەکەش وا فەرمێ كبر على المشركين ما تدعوهم إليه. ئەگات لە حاڵی خۆتە ئەرە وەڵا کە ئەم قسەیە ئەکەی ئەڵێ ڕوومەکە کەس دەنگ بە کەس مەیە. مشریکەکان خوای گەورە وا فەرمێ كبر عليهم زۆر.